بێ چاکسازی بکە. بەڵگەش بۆ تا ئێستاش گەندەڵی و دەسێوردانی حزبی و ناشەفافیەت لە کارە ئیداری و سیاسی و ئابوریەکان دەبەردەوامە. ڕاشێگەیەنن دەسەڵات هیچ پاساوێکی نەماوە و پرۆژەی باشی لەبەردەستزایە و ئۆپۆزسیۆنیش زۆر هاریکاری کردووە بۆ سەرخستنی پرسی چاکسازی و گۆڕانکاری لە کوردستاندا. کۆبوونەوەی بەردەوام و پێشکەشکردنی پرۆژەی چاکسازی جیاواز لەلایەن هەردوو حزبی دەسەڵاتدار و ئۆپۆزسیۆن هاوڵاتیانی هەرێمی کوردستانی نیگەران کردووە و ڕۆژنامەنووسان و چارەکوانانی کۆمەڵگەی مەدەنی لە قەزای کۆیە ڕایدەگەیەنن مەبەست لە درێژکردنەوەی کۆبوونەوەکان بە فیرۆدانی کاتە و داوا دەکەن بە کردەوە دەست بکرێت بە چاکسازی. پێم وایە ئەو ڕوسپی کە ئێستا ئۆپۆزسیۆن هەیەتی لە لای خەڵکی و ئەو وەجهە ناشرنەشکە ئەو دەسەڵات هەیەتی بە بۆنەی ئۆپۆزسیۆن بوونێکی تاڕادەیەک باشە و تاڕادەیەک زیندوو. سەبارەت بە کۆبوونەوەکانی نێوان دەسەڵات و ئۆپۆزسیۆن من وا هەست دەکەم لە ڕاستیدا دەسەڵات یاری بەکار دەکات. ئێمە گە سەیری پرۆژەکەی ئۆپۆزسیۆن بکەین، یعنی پێم وایە لە بەرزترین کەسی دەسەڵاتداری ئەم هەرێمە تاوەکو نزینترین کەس تاوەکو سادەترین کەس هەست بەوە دەکات کەوا بەڕاستی ئەو پرۆژەیە ئەوە داواکاری حەقیقی خەڵکە. بەڵام کاتێکەوە دەسەڵات خۆی لە دەزیێتەوە بەڕاستی ئەمە بابەتێکی ترە. ئەو کۆبوونەوانەی کە لە ئێستادا بۆ بە ئاسایکردنەوەی بارودۆخی هەرێمی کوردستان بە ئەنجام دەگەنرێ، ئێمە وەکو ڕۆژنامەنووسان داواکارین لە هەردوو پارتی دەسەڵاتدار و حیزبەکانی ئۆپۆزسیۆن کۆبوونەوەکان بگات بە بنبەست و ئەو داواکاری و پێشنیار و پرۆژانەی کە خراوەتە ڕوو و جێبەجێ بکرێت چی تر کۆبوونەوە لە پێناوی کۆبوونەوە نەبێت، چونکە ئەمە ئەزموونمان هەیە لەو کۆبوونەوانەی کە پێشتر بە ئەنجام گەیەندراوە. ڕۆژنامەنووسان و چارەکوانانی کۆمەڵگەی مەدەنی پێیان وایە هێرشکردنە سەر چارەکوانانی کۆمەڵگەی مەدەنی و بەردەوامی گەندەڵی لێدام و دەزگاکانی حکوومەت ئەوە دەردەخات کە دەسەڵاتدارانی هەرێمی کوردستان نیازی چاکسازیان نییە. من هیچ گەشبینی بەرامبەر ئەو کۆبوونەوانە لەبەر ئەوەی دەسەڵات هیچ کاتێک لە هەوڵی چاکسازیدا نەبوو، بەڵکو ئەوانە هەمیشە ویستوویانە ئەو دوو دەسەڵاتە گەندەڵە ویستوویانە تەسفیە حسابی خۆیان لەسەر حسابی خەڵک بکەن و ویستوویانە لە هەوڵی گەوجاندنی خەڵکدا بوون و لە ئێستاشدا هەر لە هەوڵی گەوجاندنی خەڵکدان. لەبەر ئەوە لە کاتێکدا باسی چاکسازیم بۆ دەکات، باسی پرۆژەم بۆ دەکات، لە هەمان کاتدا سەرکوتکردنی چالاکوانی مەدەنی ئەوە لە پێشەمو شتێکەوەی ئەوانەی کە لە خۆپیشاندانەکان بەشداریان کرد، ئەوانەی ڕۆحی زیندون، ئەوانەی دەنجی زیندون لە ناو کۆمەڵگەدا. گەندەڵی بەردەوام هەیە و بۆیە یعنی خەڵک بەڕاستی دڵی بە و بۆ خۆش نییە کەوا دەسەڵات مەبەستێکی ڕاستەقینەی چاکسازی بێت تاوەکو ئێستا. دوای ئەنجامدانی چوار کۆبوونەوە لە نێوان هەردوو حزبی دەسەڵاتدار و هەرسێ لایانی ئۆپۆزسیۆن تاکو ئێستا کۆبوونەوەکان ئەنجامێکی و تویان لێ نەکەوتۆتەوە. ئاری سابیرکەیێنێن کۆیە.